لدوای کۆمەڵەی ڕێکاری پاڵاوتن قۆناغی دانانی کلۆرە بۆ ناو ئاو پێشەوەی بگاتە ماڵە. دوای دڵنیابوونەوە لە دانانی غازی کلۆر بۆ ئەوەی کە پاڵێوراوە دەبرێتە چاخیگە و پشکنینی بۆ دەکرێت. لە دوای هەموو ئەم ڕێکارانە ئاوەکە دەگاتە ماڵە. بە سەرجەم قۆناغە تەندروستیەکاندا تێپەڕ دەبێت لە پێناو و پاراستنی هاوڵاتیان. هر تشتك لكلوريا بي حتى بون حتى رنك حتى يعني بخوت نظرن كلور قاصرة يعني رنجي أو ذاك بوني ناهلي أو كباك ذاك مستمر جدا بيد لباك كردنوي يعني نك باتش ذاك يكم ذاك ناو محطة كان ناو بيري مستمر جدا بيد ناو بوري باتش ذاك ناو خزاني مالكان باتش ذاك حتى ك دستناو مثلا كونتينرش لجوري لوين درج إيش كي خوي دكا حتى صفر دبتو. تي مكاني داناني كلور سرجم أو بيرانا بسر دكانوا كأو دابين دكان. دلنيا دبنا ولا داناني كلوري بيويس تيداو لهولير هزار و دو صد بير تنها لنا وندي شارحن. صار إنزاما لا إفرازو لو دي بكلوروا و خوشمان سه بیرمان هیا به تحقیم و کلوریا نصرو دیت ایروکانه اسمان اند که دین ایروک اگر تعرب هایی هم روزی چیلیه چی دگری نوا دل او تان شاید کینو او کش لوا سرخ دیا کنم روزانه تان شکی کلوریا که پیدا کم او کار از دروات نل تا وی بیره کم پیش اوی سیستمی او دابش کردن دست پیبکات همو روزیک بشی پیویس کلورو پاکروا بۆ ئاوانە بەکار دەهێنرێت لەسەر جەم پرۆژەکان بۆ ڕێگری کردن لە بڵاوبوونەوەی هەر جۆرە نەخۆشیەک کە بەهۆی ئاوە و بڵاو دەبێتەوە. لە هەولێر لە ڕێگەی دوو سەرچاوەوە ئاو دەگاتە هاوڵاتیان سەرچاوەیەکیان ئاوی ئیفرازە و ئەوانی دیکە و بیرانن کە لە گەڕەکەکان ئاو دابەش دەکەن. ئەمە جگەلەوەی پشکنینی تەواو بۆ ئاوەکان دەکرێت، بەڵام لە ڕێگەی لیژنە تایبەتمەندیەکانی بەڕێوەبەرایەتی ئاویشەوە کلۆر بەسەرەوە بیرانەدا دابەش دەکرێت که ئاوەکانیان دەگاتە دەستی هاوڵاتیان لە پێناو پاراستنی هاوڵاتیان لەو نەخۆشیانەی بەهۆی ئاوە و بڵاو دەبێتەوە. ڕەنا سەعالی کوردستان 24 هەولێر.